جڤینەکە لەلایەن کۆمیتەی دەرەوەی کۆنگرەی ئەمریکا پێکات و تێیدا ڕەوشی نێوخۆی عێراق پاش هاتنە دەرەوەی هێزەکانی ئەمریکا لەگەڵ نوێنەرانی وەزارەتی دەرەوە تاووتوێکراو. ئەوە هاتە گۆڕێک کە لەو ماوەدا دەوڵەتی عێراق لە کارەکانیدا سەرکەوتوو نەبووە، لێ کوردستان گەشە ئارامی و ئاسایشی بەخۆوە بینیوە. Well, I'm always hopeful. To me, it's very important the Kurdish region, which has been a model of development. خالی گرینگو جگای هیوا بو من اوه که هرمی کردستان لباری گشو پیشکوتینی آبوری بو تنمونه لعراق یک دا کپرا لناکوکی و جیوازی. یه مل کنگره ده توانین کار لسر و بکن که فدرالیزم لعراق دا برو پیش بچه تو پیوندی دوستانی کردستان و امریکا به هستر بکرید. کردستان ده توانین نمونه یکی سرکوتو بو گشو پیشکوتن لحمونه و چکه دا بید. You know, there's no country that's called Kurdistan. There are clearly areas. لەگەڵ ئەوەی هەنووکە ناتوانین ئێستا کوردستان وەکو وڵاتێک ناو ببەین، بەڵام بێگومان ڕێز لە ڕێژەی کوردەکان دەگرین. ئێستا هەرێمی کوردستان بۆتە نمونەیەکی سەرکەوتوو و پێشکەوتوو لە هەرێمەکەدا. بە چە شتێک ئەگەر ڕۆژێک بیان هەبێ سەربەخۆش بن، ئەوەیان سەلماندۆ کە دەتوانن وڵاتەکەی خۆیان بەڕێوە بەرن. لایەنێکی دیکەی باسی ئەندامانی کۆنگرە لەگەڵ دیپلۆماتکارانی وەزارەتی دەرەوە کە باڵوێزی عێراق لە ئەمریکاش ئامادەی بوو، دۆخی خراپی مافی مرۆڤ لەو وڵاتە بوو کە بە قەیراناوی وەسف کراو، لە بەرانبەردا ستایشی وەزعی مافی مرۆڤ لە هەرێمی کوردستان کرا. پێدەویە سوپاس و پیرۆزبایی لە هەموو وان مەڵاتان بگەم کە ژی بۆ پاراستنە مافێ مرۆڤان خەباتێ دەکەن. ئیرۆ مە بەحسە خراپیە مافێ مرۆڤان و ڕەوشە پەنابەران لە عێراقی کرد. بێگومان دەستخۆشیە لە کوردان و وان لایەنێن دی دەکەین کە خەباتێ بۆ مافێ مرۆڤان دەکەن. لە هەر جەهەکی کۆ ڕێز لە مافێ مرۆڤان بێتاگرتن، ئەم پیرۆزبایییە وان دەکەین. ئەوەی لە کۆمیتەی کاروباری کۆنگرەدا ئەوڕۆ لێرە و لەم هۆڵە قسەی لەسەر کرا، قەیرانە هەمەلایەنەکانی حکوومەتی عێراق لە هەمان کاتدا پێشکەوتنە بەرچاوەکانی هەرێمی کوردستان بوو، لە حاڵێکدا کە هەرێمی کوردستان بۆتە پەناگایەکی ئەمن و ئەمان بۆ کەمایەتیە نەتەوەی و ئاینیەکانی دیکەی عێراق کە لە ترسی شەڕ و شۆر و کوشتار و تەقینەوە پەنا بۆ کوردستان دێنن، و ئەمەش بە خاڵێکی گرنگ و دەستکەوتێکی مەزن بۆ کوردستان وەسف کرا. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتن.